لەبەری بارزان دەکەوێتە باکووری هەرێمی کوردستان. نزیکەی 150 کیلۆمەتر دوورە لە شاری هەولێری پایتەختی باشووری کوردستان. ئەم ناوچەیە بەوە بەناوبانگە ڕاوکردن و تێکدانی سروشت و ژینگە تیایدا قەدەغەیە. هەر ئەم تایبەتمەندیە وای کردووە ببێتە شوێنی توێژینەوە و هاتنی پسپۆرانی بیانی و بادوای پێکهاتە و جۆر و چەندێتی ئاژەڵ و باڵندە بگەڕێن و بایەخی پێبدەن. ئەمە چی ڕۆکی مرۆڤێکە؟ ڕۆح و هزری خۆی بۆ ئارەزوویەکی پڕجوانی و هەستی مرۆڤایەتی تەرخان کردووە. ڕۆژانە وەک ئاشقێک کە بۆ ژوان بچێت، ئەم پیاوە بەرەو خۆشەویستە هەرە گەورە و جوانەکەی ملی ڕێگا ئەگرێتە بەر. لێرەوە ئیتر بەپێ هەنگاو دەنێت. سەختی و دژواری ڕێگا و ڕێڕەوەکەی هیچ بەلایەوە گرنگ نییە. لای ئەم ئەوە گرنگە دەبێت بگات بە باوەشی خۆشەویستەکەی کە سروشتە. لێرە کارەکەی تەواو کرد، بەڵام حەزەکەی خۆی هێشتا تێر نەکردووە. ئەم زۆر چاکنیهێنیەکانی جوانی ئەم دەڤەرە دەزانێت. هەرچەند هەوراز و سەرکەوتن و شوێن پێیەکانیشی سەختتر و ترسناکتریش دەبن، بەڵام ئەم گوێی پێ نادات. ئەم دیمەنە ڕاستی و جوانی ئەم چیرۆکە دەنوێنێ. عاشقێکی سەرکێش لە باوەشی شاخێکی پڕ لە جوانی و گەورەیی. زۆر جار ئاوا لە نێو گەشتەکەی شتی ناکە و سەمەرە دەبینێت. بەلای ئەمیشەوە ئەمانە هەموو چیرۆکن و دەبێت یادگاریەکانی خۆی تێیدا تۆمار بکات. ئەمە خولیە ئاشقانەییەکە و پڕ سەرکێشیەکەی ئەم مرۆڤە سروشت دۆستەیە. ئەم تێڕوانین و سەیرکردنە قوڵە پڕن لە هەستی حەزکردن لە گەڕان و کەشفکردنی هەموو وردەکاریەکانی جوانی خۆشەویستەکەی. دووبارە هەنگاوی سەخت و ڕێڕەوە تەنگەکان بەرەو ئامانجێکی تری دەبن.
کامیرایی لێرە جێگیری دەکات بۆ کاتی شەوە، چونکە دەزانێت شەوانە ئاژەڵی کێوی دێنە ئەم شوێنە و ڕەنگە دیمەنی سەرنجڕاکێش و وێنەی زۆر جوانی دەسکەوێت. سحر و جوانیە کە هەموو مرۆڤێک سەرسام دەکات بۆتە بەشێک لە ڕۆحی ئەم پیاوە، هەر بۆ ئێشە نە لە ڕۆژ و نە لە شەو ئۆقرە دەگرێت، هەر دەبێ باوەش لەم جوانیە بگرێت. محمد صديق پێش بینی کردی و لێ گەڕایە و دیتی تێوە، تا ئێستا هەرنەش مازانیە، زۆر شتە بۆ نەمازانیە. ئەو جاش ئەو کەیفەی ئەو پەیدێ بەو قورسایە لەسەر پشتیتی بۆ کامیرای دەیگری، ئایا پاداش درایتەوە؟ ئەمن لەو شکەیدان پاداش نەدرایتەوە. دوای ئەو ئاژەڵانەی ئەو دەیبینی و دەیانگری پاراستیتی تا ئێستا، ئەوە سەروەتێکە بۆ کوردستان. کەکی محەممەد سەدیق زێدەتر 145 جۆرێن باڵندا هاتیە لەگەل وێنەیەوان کار کریە بۆ پۆلینکردن و تەسنیفکردنەوەن. ئەف کارە ڕەنگە زێدەتر بلی هەندێک و کارە کەسەکە کەسێکی ئاکادمی وەکی کارێکی زانکۆی دێت ئەژمارکردن و دەشێن بێژین دێن دوو ڕۆژدا دەشێ بیتە سەرچاوەیەک سەرکانیەک بۆ هەندێک و کەسێن بسپۆر و شارەزا دەبوو بوارە کار بکەن. کەس ئاگای لێ نیە، کەس ئیهتیمامی پێ نادا، کەس بودجێ بۆ تەرخان ناکات، کەس دەی تێناگات. خۆی و کامیرەکەی بە شاخەکانی کورسانەوەیە عشقێکی هەیە بۆ سروشت، خولیای ئەوەیە ئەو پەیامە بە جیهان بگەینی. ئەم جارەیان وەک پسپۆرێک دەزانێت لێرە دەبێت چۆن هەڵس و کەوت لەگەڵ سروشت بکات. هەنگاوی سەختی تر و مەودایەکی تر، دیارە هێشتا ماویەتی چیرۆکی تر تۆمار بکات. سروشت هەر خۆی فێری کردووە چۆن و کەی و لەکوێ خۆی حەشار بدات بۆ ئەوەی دیمەنی نایابی جوانی ئاژەڵەکانی ئەم دەڤەرەی دەسکەوێت. ئەم دوو چاوە پڕ حەزن، پڕن لە تێنوێتی ئاشقانەی ئەم مرۆڤە پڕ هەستە بۆ سروشتە جوانەکەی ئەم دەڤەرە. Thank you.
سال 2010 دست بکر و نگرتن جینگه هیب تایبتی پیشتریش منظور حزوفیان هبید گل و نگرتنه بس وکو شولکا پروفشنال وکو گزور ترکیزه و جختب که مسر جینگه سال 2010 من دست بکر آمان جیش چه بیان او هکارت که من دست بکر چه بیان او بید گل زور رخراویت اجنبی شولده کر گلک جا پسیار تا تکرن که آیا جینگه کردستان چه پیکاتی توی چنه چند جوره بالنده مهنه چه جوره آجالک یان گلت سرشتی مهنه منظور برای خدای کتب خانت گشتیل زانکویت کردستان برادر وکو دیوار زانیاری زور تکیم بون و اگر زانیاریش هبان وینه نبون یعنی راپورت گلک تکیم بون وینه گلک تکیم بون اوه بونه هو کار که از دست ببکم وینه گریا جینگهی تایبتی دست ببکم او یکم پنگاف وقت من دست بکره من سر بالندت کردستانی دست بکر من حوشا ملاخو دست بکر یکم جار بزانم چجور بالندک تینت ناف حوشا مده و پشتی هنگی هدی من برفره کرو حتی گشت مزور قناقت زورت باش زور زانیاریت گلکت باش من سر تایبتیل بالندت کردستانی من کم کرن و من کرن راپورت یکم جار که من دستم پیکرد هندک سیر بو پیش وقت من ند زانیم چند جوره بالنده هنه یعنی من پی او بو چید بید دو جور سه جور بالنده هبن لکردستان بس وقتی من دست پیکره هر دوروبر مالاخول حوشا مالاخو وقتی من دست پیکره حتی ده جوره بالنده من دیتن و من تصویر کرن زور بو من سرنچ راکش بو و بیا هندرک که هندک دورتر بچم یعنی بچم بو شاخه دوره دستکان بچم بو ناو دولو نهال بچم سر رو بارا بچم وان جام بزانم چجوره بالنده مهنه اجا زور بای هر زوری او بالندید که من تصویر کری و اینه گرتی نوی بو با من بو نمونه بالنده که هی نوه و روبینه سینگی سور او زور جوانه زور پرنگ او بالنده که گلک جوانه بو یکم جار که من وینه وی گرته بو من و کچتی سر سورمان او هم ای کرد گرفت که سرکیام آوا ل دنیا دا به تنها به آوا ناسند راین که بلین انفال کراینا شرمان کردی لگل حکومتی عراق هر پیش مرگ بوینه آوا را بوینه امن یک آمان جکانم آوا بو که شوازی تریش من هبی شوازی تری خونا ساندن به دنیا شوازی که مدنیانه و سیویل من هبیتن که ایمش جنگه که جوان من هیا خلق من هیا که زور بلین پروشی هم جینگه یا زور حزیان لی او جینگه پاریز را بی بونمونه لدوری بارزن که لسالکانی 1960 دستیان به جینگه پاریزی کردو و استا وکو سامانه که نتوهی لی هاتو ابو ایمه حولم دا که اما بده من آساندن به کمالگای نو دولتی و به کمالگای خوش من دو رگای تل بجارت بو پارستنو مانوا وان آجال دگمن او بگشتی یعنی یک رگا وینه گرتن بو چونکی وینه گرتن من پیم زور چتک گرنگه زور خلکی امه های نازانی پیکاتای جینگه چیه او رگای دوامیش او بو لگر رخراو نو دولت یکان زور حول مانده که بین لتندرستی جینگه امه بکول نو تو جینا و بکنو یارمتی اما بده لو دو رگا حولم ده که اوانا پارز راو
حکومتەکان یەکەم ئەوەیەک زۆر ئەمە ئەبێ بچین بۆ شوێنە دوورە دەستەکان بۆ ئەوەی باڵندە و ئاژەڵی دەگمەن وێنە بگری کەواتە بارێکی قورسمان پێیە کامیرا و ئەو بڵێن ئەو کەل و پەلەی کە ئیشی پێدەکەین بارێکی زۆر قورسمان پێیە ئەبێ خۆمان بیبەین ئەمە یەک زۆر زەحمەتە زەحمەتی دووەم کاتێکی زۆر زۆری دەوێ یعنی لەوانەیە هەندێک ڕۆژ چەند سەعاتێک بە پێیان هاتو چۆی بکەین چوار سەعات پێنج سەعات حتی شەش سەعات بووە ئەمە هەر لە شاخ بووینە تۆ ئەچی بۆ ناو ژینگە ڕوبەڕۆی ئاژەڵی درەندە دەبێەوە ئەوە یەک مەترسیە دەبی زۆر زۆر ئاگادار بی کە خۆت بپارێزی و یان ئیشێک نەکەی کە ببیتە هۆی کوشتنی ئاژەڵە درەندەکە لەبەر ئەوەی ئیشی مە هەمووی لە پێناو ئەوەیە کە ئاژەڵەکە بناسین و زیاد ببی لە ژینگەی کوردستان و هەڕەشەی لەسەر کەم ببی ئەمە یەکەم مەترسی مەترسی دووەم ئەمەیە کە ئێمە کە دەردەچین لە بوشاخ لەوانە چەند سەعاتێک لە ڕێینە تووشی کەم ئاوی دەبی تووشی کەم خواردنەوە دەبی تووشی کێشەی تەندروستی دەبی زۆر جار لەبەر ئەوەی دوورە دەستە ئەوانە هەڕەشەن هەمووی لەسەر ژیانی ئێمە وێنەگر لە ژینگە شوێن هەیە زۆر زۆر شاخاویە سەختە یعنی هەر هاتووچۆی بەم شوێنەدا بەخۆی مەترسیە لەسەر ئەو تیمای کە لەگەڵت دێ زۆر تشتی هەبوویت و گرنگیە تایبەتە خۆوە هەی بۆنی هەم بوو کارێ من و هەم بوو هەرێمیش لەاستە هەرێمێ بۆ نمونە پێش چوار ساڵ شڤانێکی پشیلەکە کیوی گرتبێ ئەو کوو نەتزانی چییە هەندێک برادەرەوە تەلەفۆن بۆ من کرد کە ئاژەڵێکی دەگمەن یان ئاژەڵێکی زۆری سرنجڕۆکێشی هاتیە گرتم دەستی شڤانێکی کە ئایا ئەو چییە و چی نیە وەختێک هەست شووی من بەرە خودای ئەو پشیلەکە کیوی نۆڤێ وەرشەک و ئەو منکرە بۆبەتێکی وەکو منکرە بۆبەتێک لە مەجەلەکە ئەوروپی دەرچوب نۆڤێ کات نیوز گل سەر پشیلێت کێوی شۆتگەل پڵنگ و ئەنواعێ پشیلێت کێوی و پسیام ڕیکۆر تۆتە نۆسۆندن لە شەرق الئەوسەط حەتمەن بێگومان ئەوە بوو من زۆر زۆریە باش بێ و زۆر ئەسهۆندام کو زێدەتر شۆتگەم یان باڵندەک من جۆرێکی وێنە گرت نۆڤێ بلاک وینگ پراتین کۆل ئەوەش من گەڵ زانایەکی بریتۆنی ئاخفت ڕێکۆ سوسیال میدیای ڕێکۆ ئیمەیلێرۆ دەرچوە و باڵندەش نزیکی سەد ساڵە نەهاتیە دیتن لە عێراقی یان وەختێکی ئەس چوومە جیای هەڵبەتە بوو نمونە من کۆمێرە دانۆن ئەف کۆمێرێک سێن سێر هەی دودێوان کۆمێرە دانێ بوو ماوەیەکێ وەختێ من وێنی هەرچەی گرتی بۆ دیاڵ هەرش دەهێتن دەهێتە نۆفکۆنی ئەوڤێ دێخۆشوت ئەڤە زۆر سرنجڕۆکێش بن و چێم بژمیش بۆ ئیکەم جۆر بن هاتیە گرتن خوشی یەکەم هاوکۆری من بابی من دوو ئەو دوو تەجروبەخ و زۆر شارەزۆی هەبول ئەو کی باڵندە مهاجرە کی باڵندە مهاجر نییە چ جۆرە باڵندە هێلۆنێت کەل کوردستانی چ جۆرە هێلۆنێ ناکە بەستێت پەڕیتن ئەو یەکەم سەرچاوی من بابی من دوو ڕاستی ئەو زۆر هاوکۆریە من کرد بەس پاش من حەولداک و ناڤێت زانستیت باڵنداخرا بزانم ناڤێت وانێت کوردی بزانم و زیاتر شێوەزێکی زانستی دەمە شوڵی خۆی وێنەگرتنێ بەر هەندێک چوو من هەندێک کتێب پەیداکردن سەر باڵندە ناسی سەر ئاژەڵ ناسی و دوێ ڕێکرا من هەندێک ناسیار پەیداکردن لە دەوڵەتی ئەوروپی بوو نمونە ئەڵمانیا ئاکادمیە کە هەیە بنۆڤێ ئاکادمیا مونیخ من پەیوەندی هەیت گەڵوان ئەو یارمەتیە من دەدەن
و هندک زانای دیت هندک مؤلف من دیت نوید کو کتاب نویسی سر بالندت روشالات نوین من پیوندید گلوان چیکر اون آروکاریو من کرد و هندک برادرت مش یه تیل زانکویت کردستانه و شارزایی کزور هیل بالنده او جی زور زور آروکاریو من کن لناسینا وان بالنده و زانیاریت زورت باشده بود. کاری کشتو کاله یکم کاری که گرنگ بی یعنی شایانی او بی باسی لب کن زور کارم کردو اله سر جورکانی تره لکردستان وکو توجی نوا باز بخوم یعنی لآستی خوم حزم لبوا هندک توجی نوا بکم توجی نوا کانش باو آرسته بی که بتوانی نیارمتی جغتیاری خوم هم بدهی اوانه ای که حزیان لیا جغتیاری بکن اوانه ای رازو باخیان هیا بتوانن وکو درامتکیان هبی و جویانیان هندک برفرت رو باشتر بگیم. خوی امر کردستان ما جنگه که گلای که جوان میه های سرشته که زور زور جوان میه های سرشته که زور دولمنده میه های سرشته میه دولمنده همه جوره تو و هم لعن دارستان و هم لعن بالنده و آجلا و او بخو اف سرشته جوان پیویسته بیتا پاروسته بدویه همه ها رو کار به نفس رشته به تپارستن و هر ایک لما لاخو و لشو لاخو ده پیچه بید به سرشته پارزیتن محمد صديق زور زحمته جدا تشي محمد صديق زور جماعه جديده للناشونال جيوغرافيك رسمت بيت دون يعني مجال ناشونال جيوغرافيك رسمته دوسيك من ديتي دوناي محمد صديق كابريك خوب بخش راستي حضور مون ديگري محمد صديق هستا كان نازك هستا كا جوش و خروج و هستا كا دل نرم و چو بردم همي سروشت و خزاي كردستان را واستا و او خوزای کردستان هی نشانه هندی بو کوبل اموکی ملت کرجینگ دوستی لسالی 2011 که او من ناسی به هوی پروژه کابو پروژه پرسنی بزنی کیوی لهر دو ناوچه برزان و شخی پیرمگرون من حال بشارد بو بیروکی پروژه که من او بو که به حکمی و لروی میجوی و ناوچه برزان خلککی عشنان به پرسنی سروش دویس من او کلتوره بگزینا با شخی پیرمگرون که یکی لشخ گرنگه کن لروی همه جاری زنده یا بلام راوی زورتی آیا ما وکو اداره ل سنور قضا مرگ سوره راستی نه این توانی وکو پیویز خزمتا پاک محمد بکنی و پال پش بین بوا و ای کل شولا خدا بتوانیدن باشتر خزمتا جنگه ده ورا بازم بکتن اگر به بودجه و ترخان کرنا بودجه با راستی بودجه یکی زور دویا و او شولا پاک محمد مکت کتن پیویز به حکومت حریم کردستان بودجه یکی تایبت و و جایی که زورش با ترخان بکتن بلا ما با کچالابانه که بار جنگه خوبخشانه او ارکه گرده است و تی جای سرکبتی با او خزمت ها کرده و زور جار مش با که اداره پیویستی و پاوکاریا و حبوی و ما استفاده حال بدیده پراستی دیتوانیم ببین و سربازه که اونه پیشه خود دیاری کنال کردستان 24 برنامه سربازه اون کده پیشکش برای اسم محمد صدیق بارزانی هیتا کردم چالاگوان بوار جنگی برام برو همه خزمت و مانده بونا کل بوار جنگی کرده لحره ما کردستانه کاک محمد پیروز زور سپاس، زور سپاس یا جنوبه تا و تلویزیون کردستان 24 کرده زور سپاس مشکو قایم قایمیت قضا امریکی سوره دیاری که تایبته های کلوگوه که حکومت حره ما کردستانه پیشکشی برای اسکاق محمد صدیق بارزانی که این بران بروی خزمت ها که بوار جنگی کرده دورا بارزان محمد صدیق خوان پیامکی پیروزی پرمرو ویتیو هسته که نمایشی ریزگرتنی کرد لسروش دکات موسیقی